يا آگاداری حافظ يا محفوظ. آگاداریەك بۆ هەموو حەلاق و سەرتاش و ئارایشتگاکان داواتان لێ ئەکەین کە بە هیچ شێوەیەك نزیکی ئەم کارانەی لای خوارەوە نەکەون، چونکە لەسەری عقوبە ئەدرێن و سەرتان ئەبڕین. کاری وەک چی مەمنوعە بە قوربان؟ یەکەمیان ڕیشتاشین بە هەموو شێوەیەك قەدەغەیە و مەمنوعە. ثانیا دووهەم حەفری قژ بە هەموو شێوەیەك مەمنوعە، چونکە ئەوە لە کردەوەی منارە لووسەکانی فەرەنسا و ئەڵمانیا و ئینگلتەران. سێهەمیان جێل و کرێم و مجەففە و تیفتیفە بە هەموو شێوەیە قەدەغەیە و مەمنوعە. ئیتر واز بێنن لە کاری ئیشی تەندەر، لەقەد ئوعذرە مەن ئەنذەر، وەسەلامو عەلەیکوم وەڕەحمەتو اللاهی وەبەرەکاتوهو. باشە، ئیتر ئەو دەلاکە قوربەسەرانە کاسبی چی بکە؟ هەر کاسبی زۆرە، با بڕۆن ئیشێکی تر بکەن. ئیشی تری چی بکە؟ بیگۆڕن بە چی؟ با بیگۆڕن، خۆ هەر دەلاکی کاسبی و ئیشە نییە. ئەگەر ئیشیشان نییە، با بێن لەلای ئێمە تەعین ببن، خەڵک سەر ببڕن، جیهاد بکەن لەسەر کولی سەربڕینێک، سەرێک کە ئەیبڕن $200 ئەمریکی وەرئەگرن. ئەی خوا لە دەستان بەزیە نەکەون. دەست دەستە.